La gespanda nuvnare veni cu tun manche sawa Ceve chila بناوی خدای گور و مهربان من فیصل کریم خان برادوستیم کاندیدی هاوپیمانی کوردستانیم بازنه یک ژمارە 24 زۆر سوپاس بۆ ئامادەبوونتان بەخێر بێن سەر چاوان زۆر سوپاس بۆ پاڵپشتیتان بۆ بەسەر خستنی لیستی هاوپیمانی لیستی یەکێتی نیشتیمانی کوردستان و بزووتنەوەی گۆران ئێمە بەیەکەوە بەهێزترین بەهێزی دەنگی ئێوە بەرەو بەغدا بەڕێ دەکەوین هیوادارم بە جۆش و خرۆشەوە بەرەو سندوقەکانی دەنگدان بڕۆن با خەونی ڕەوانشاد سەرۆک مامجەلال و ڕەوانشاد کاک نۆشێروان بێنە دی دووبارە بەخێر بن سەر چاوان هەر شاد و سەرفیراز بن